بینەرانی بەڕێز لە هەر کوێگەنم کاتە هەموو کاتێکتان باش لە بەرنامەیەکی دیکەی نرخاندن هاتوینەتەوە خزمەتی ئەوەی زێدازیز لە بەرنامەی ئەمشەویشدا چەند مژارێکی گرنگن کە پێوەستن بە داگیرکاری تورکیا بەرخودانی بەشکۆی گەریلا هەروەها هەوڵەکان بۆ نانەوەی شەڕی کورد بە کورد لەو چوارچێوەیەشدا جموجوڵی سەربازی و لەشکری پەدەکە لە باشووری کوردستان ناردنی هێز بۆ هەرێمەکانی پاراستنی مەدیا و هەرێمەکانی گەریلاکانی ئازادی کاوە والێک دەدرێتەوە کە پارتی دیموکراتی کوردستان وێڕای ئەوەی کە ناڕەزایەتیەکی زۆر هەیە لە ئاستی کوردستانی و لە ئاستی جیهانیشدا دژ بە و شەڕ و داگیرکاریە کە لە باشوور بەڕێوە دەچێت پێداگرێت لەسەر ئەو شەڕە و هەڵگیرساندنی شەڕی کورد بە کورد. هەڵبەتە دەشپرسین چۆن بکرێت ئەم شەڕە ڕێگری لێ بکرێت، پارتی پەشیمان بکرێتەوە لەم شەڕە لەژێر ئەجەندا و سیاسەتی ڕژێمی تورکیا بێتە دەرەوە. هەڵبەتە لێدوانی گرنگی ژەن لە بەڕێوەبەرانی پارتی کرێکارانی کوردستان پەکەکەوە ئەوانی ژەڵسەنگاندنیان بۆ دەکەین لە بەرنامەی ئەمشەودا کە دوو بەشە لە بەشی یەکەمدا لە ستۆدیۆ میوانمان دەبێت بەڕێز سوناتونج ڕۆژنامەوان لێرە لەگەڵماندا دەبێت، هەروەها لە ڕێگەی سکایپەوە لە لەندەنی پایتەختی بەریتانیا سیاسەتمەداری کورد دکتۆر محەممەد کەیانی لەگەڵمان بەشدار دەبێت. گە گرفتێکی تەکنیکی نێتە پێشەوە بە ناوی خۆمان و ئێوەی بەڕێز بینەرانی هێژا بە خێراتنی هەردوو میوان دەکەین بە تایبەتی بە ڕێز سۆناتونج کە ئێستا لێرە ئامادەیە. زۆر زۆر بەخێر بێت. زۆر سپاس. سپاسەت دەکەم. ئەگەر ئیزن بفەرمون، بەڕێز دوران کاڵکان ئەندامی کۆمیتەی بەڕێوەبەری پەکەکە لێدوانێکی داوە لەو لێدوانە هاوکارانمان هەندێک لە ئاخاوتنەکانیان وەرگرتووە. پاشان ئێمە هەم شرۆڤەی هەڵبەتە لێدوانەکانی بەڕێزیشیان دەکەین، هەم ئەو بارودۆخەی ئێستا لە ئارادای پێکەوە گفتوگۆی لەبارەوە دەکەین. بەڵێ بینەرانی هێژا، گوێبیستی دوران کاڵکان دەبین. بزانین بەڕێزیان سەبارەت بە داگیرکاری تورکیا و سیاسەتی پەدەکە، هەروەها سیاسەتی پەکەکە لەو چوار چێوەیەدا چی وتووە گوێ بیست دەبین؟ Endamê Komîteya Rêvebira PKK Duran Kalkan di bernameya taybet a medya haberê de mijarên rojevê de nirxand. Duran Kalkan şerê li herêmên parastniyên medyayê bi berfirehî nirxand. Li Metîna Zapo Avaşînê li ser xeta zîlan berxwedaneke fedayî heye. Artêşa Tirk li hin deveran êdî nikarê gav bavêje. Artêşa Tirk bi hêza NATO-yê bi teknîka mezin hat êrişkir. Me tu carî negot nikarê were, lê me got piştî hat wê çawa vegere. جی کتیه و چه آب کار به خوری بگره؟ هف همو جهنی قاشنه. ختمیه وش بگوش ور و شدر که به سوچن شرد که. چکین کیمیوی بکار دنه؟ هف همو اثبات کرینه. دوران کالکان دیار کرکو سرک رژیم فاشیست اردوغان دخواست تمامی باشوری کردستان بدست بخه. هف شر نر سر سینور لباشوری کردستان دقامه. هن روشن بیرن عرب جی لدجی داغر کریا ترک دسکنن و دبیجن هف عثمانیتیانویه. دوی پیواجوی ده لدجی هلوستا پیده که جی نرازی بونین گرین چه بون؟ گلو تو منطقه گو چل وسایتن زرخی بکوین هرما گریله هی؟ هم دزانن با عثمانیان ره لستیک ناقدن؟ لیم فیم ناکن چما پیده که دبی آموری ویکی؟ درباره تکلین پیده که او پیکه که ده جی دوران کالکان پیمانا سال 1982 ببیرخست. گریلانو نکت یوان دوران پیکه که چل ساله لسر ویاخیه؟ د جوتمه همجدار هشتی و سیان ده گریلا و پیشمرگان به هفره قرقون انصدام الحفتای نش حولی را کرن. یاگو حفتای رزگار کر شری هفباری گریلا ان پیکه و پیشمرگان پدکه بو. فرماندار پیکه حوال عقید یه پدکه جی ملازم علی بو. هکه ملازم علی حسابه بلا وی راستی بیجه. دوران کالکان دیار کر کو به تکلین لگل پیکه پدکه گلک تشت بدست خستنه. پیکه دخوز برزانی بکه سروک نتوی جوی خدا پاش پدکه د طبقه 1985 ده اتفاق خراکرن لګل ترکیه اتفاق چیکرن ولدیجی پکه داس بشارکرن پشت خراکرن اتفاق 85 کومکوجی 88 هات سریوان دربارې ایرشم پدکه جی دوران کالکان اف پرسکر او ګوت ګلو پدکه باور دکه کو به ایرشه وی کار به پکه کې تنه بکه پدوی بیا کیتیانه ته وی هه د نوا یی کیتیه ده چې پدوی وان هبن هم آماده نه پک بینن بله هر کس بزانه به همیشه بود تسلیم ببین آنجی تنه ببین در نکت نری هم لدیج ذهنیت افشاری ساقر کرد و کتوار شری دیروکی یه مانو نمانه دمشینن برای سوناتونج گوبیستی برای دوران کالکان بوین لوا دست پیب کم باز لوا دکه که آمانج داگیرکاری همو باشوری کردستان لباشور چه پلانێک یا ڕژێمی تورک دمریه تدایه؟ نو هاوالهندرین دهمان دمه ده بحث عثمانتیانو دکن راست
و چامروف تنه آرمان جوی وک باشوری کردستانی بگره اوه هنه کی تنگ ببه دوی کود آسوی که ده برفرهده مروف لکریار اینوی میزه بکه کو براستی وک ده بیشه باشوری کردستانی یک جو آرمان جوی هری سرکه دناو وی پلانه ده هندوزانن یعنی به طایبتی دولت عثمانی کود بیشه خودسپیرن سلچوکیان هر اوکرن یعنی پیشتی مالاز گیرتی وک درباس آناتولیه بونو اوک بونو هر کوچو او ترکن کوش آسیا ناوین اوانا آنین لوان درا بجیه کرن بری وینا تو زن بیزانسی بون و یونانی بون وان گلن دم بون جوه داره قوتاندن کمکوشی کرن و او کرن یعنی کتناوان یا آناتولیه به ویاوای دست بکر به کمکوشیان دست بکرن پشت را چکرن هر کوچون خواه فرکرن پشت را گوتن پیواشویا بلند بوینه او یکسلیش دو بیشن بلند بوینه ده و جاره یک جه آرمان جوان یا هر سرکه بو روشلاتان آوین در روشلاتا ناوین دوی چاکو بری خودانی زبگی نزیک بونا دولتا ترکیا حتنا آنا که عثمانیا نو دبیشه چویناویا سوریه وگریه بدم یاوو سلطان سلیم هری زیده چو اوکی یعنی بیشن دبیشه مرجی دابک پیشتی که اوک بو و دری بدست خست دریه روشلاتا ناوین جرافه بو ده همان دمیده هون دوزانن قصر شیرین کردستان بود دو پارچه هر کوچو چکرن شهی کشتن علوی کشتن دناو واند ناکوکی در خستن ناو گلاند خستن بن حکمی خواه بخواه وگریدن عثمانیان 700 سال لی روشلاتا ناوین حتی آوروپا وان دوردن حکم کرن اما دوی حکمی دشی جو شامی بگره حتی موسولی جوور بگره با کوری کردستان و گل لک دوران نیه کل برانبری وان درکتن به کمکوشیان تو نگرن انا اردوغانی کو درکتی رولا خلیفه ین سلفیان کو دایی سرملی خواه ده بیشه کو یان امی بچوک ببن یانشی امی مزن ببن وکو ترکیه یعنی پر جارا دبیشن دبیشه جغرافیا ترکیه نه او امی نهاتی دادشی ده همان دمیده یعنی وچاقا کو او دکه دبیشه میساک ملی دبیشه لوزانه ده نحقیه که پر مزن ما هاتا کرن او نحقی ما بود بیشه امی خواه بگینن وان سینورن بری لوزانه یعنی وسا نحقیه که مزن دبینن جبو بیتو دزانه لموسوده به چطین دهی شرش خواه هفکاریاوی هبو پرانی جوا دیرو پشتراس دکه اف گوتنین کو دسپکه تفگر آزادی دگوت وانا پشتراس دبه او چطین دهی شه خستن لفو تفگره اون زانن چون تلافره شنگاله ول حاصل درباسی او که بون دماغ حتن نیزی دهو که سمیله یعنی دماغ کو دیت اردوغان تن وانا بکارانی تکیلی وی تجاری پر ابو او پرورده دکرین درباسی وی داری دکرین برفره دکرین او بکار تانی جا حلا به حتی وی داری تنی نل او که مثلا بریا برین مسلمان لمصره تو دزانی یعنشی لتونوسی و لسوریه وانا خواست پلان خواه پیک بینه دما دید که دوی آلی ده اوی بسر نکه وی جاره بخواه دا کت سحای مثلا جرابلوس ده سالوگره بدست خستنا او که ده روشا بدست خستنا مرجیده دابک دابک کوچیره دبیشن هرما شه با یا وگایا دوی درید کتنی و چون او دابک کوچیره دبیشن او در جیب دست خستن یعنی او پیامین گرینگن یعنی او پیامین گرینگ سیگنالی گرینگن دادن که امی دیروز جبر نکن ایروجی دخازی امی وگرن وان سینور خوی بره آن امی لمیجی لحلا بی بکن یعنی حلا بی و شامی تو شامی امی بکن و حلا بی و وان دوردن دگوتن امی وگرینن شنین وان این رسان رسان دوی که هم تشتم جبیر نکن داوود اغلوه چاک چو باشی که چی گود گو کالین ما یعنی گن پیشین ما عثمانی لسر پشتا حسپا حاتن ویدری لی امی به آمورین ده مدرن وگرن ور وگرن باشی که چاقا کو یک جه آرمان جوان یا میساک ملی عثمانیانو او بو ده همان دمیده و چاقا تو لیمیزه بکه اردوان ده یکی تیه آوروپا چی کر خریتا نیشانده نفسا گوت ویدر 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 آرمان جامعه نتوین یک بویده نتوین یک بویده بگورینه
جه افرینه ام بیشن حتا اوکی ادلی بجید هرالو کردانا چه تیپه و گریدائی و خطه حمویان حتا کرکوکی وانا اوه بدست بخا آرمان جاویه نو هنک پرجزی تنگ دبینن آنا هن نزیکاتین کو مره هن سیاست مدار دبینه براستی وسط دبیجی هاو قاسی کوربوین چه دبی هاو قاسی خشمیه یانجی براستی برجواندین کسایتیه یانجی ترس یانجی وسا جبر داخلن یعنی وسا جراستیه دیروک دورن وسا داخلن وای پکه کنل بداری با او دیروک جی نزده دوره یعنی او دیروک جی همه دبینین اخافتنی وانا جی رو جانه لسه ویکی یعنی اوجی جی سرسورمانه یعنی چما او کی برز د بهجی سیاستمدار یعنی هن کسایتی روشن بیر حتی لباشود ویکی نابینن یا لکردستان ویکی نابینن بگشت بلکی برجواندین وان یعنی دخوازن خدمت جوین رینا دولت ترکا دا گیر کر بکن د به پک کنل ودری بوینا ندهات دولت ترک ندهاتن هر زده تو زانه سر و ناو دکن برا پک ک بچ قادا کولیل ودری او بک پک ک وک هزه ک کوردستانی ندیتن انا برز دوران قالقان بحثا چت ک د به شه دما کوم پیمان لگل وان چکر د بنه پیمان ما ده پارتیا کارکرین باکور کوردستانی نه بو نراست پارتیا کارکرین کوردستانی بو اوایا جبو چار پارچین کوردستانی بو د بین د نزیکاتیا ما هین ود میده ما سینور شو سینورن د ناوبرا کوردان د یکو دا گرکرا اوا کری وانا قبول نکرین انا وک سر اساس عثمانیا نو او چت کن تی چتن خو افرین امبیشن تودزانه سریکان یه گریسپی وانا همو آرمان جنوی بون کرکوکی برای خستن کرنا وانا مسول دو بشخوا ایمه یه امی روژه که مطلقا وگرنی بلی چند روژه در دوغان بخود دگود دگود هرما ترکمان ایلی هی باکور عراقی و 5 میلیون ترکمان لوی دارن یعنی وانا شیرن راست راز میدیای دا داخفن یعنی وانا از باورم اف رو بریا پدکیشی وانا دزانن اما گلی کرد دزانا انا پرستکن گلی که هنکس به ایش هنکس به عاجز بون هنکس دخوازن کو لسر او فکارا شر نافخویی کو کردا دقادا ناف نتویده جی لواز بک دستیوان یعنی جی دستکفتی وان جی دستیوان ببه حس دکن کو واف فلاکتک ته یعنی دنگی لنگی وی فلاکتی ته دخوازن رولکه چکر بلیزن اف پیواشو کرد نافخوا ده ببن یک دبیشن که یعنی چما هو قاسی تو آلیکاریا یعنی دب دستکا دولتا ترکا داگر کر گلو تفگرا آزادی حتا نوها لگل داگر کران تشتکی بچوک لدیجی برجواندین کردان کریه یا نکریه هر چار پارچه این کردستانی یین کردان تو تخوازه چکان ململانه اینوان جهبن لسر برجواندی خوی حزبیاتی دیجاتیا حزبکی دن نکرنه او چدکن انا چاپمنی ده براستی پروپاگانده که وسا جه سیاست دور جه راستی دور جه عدالت دور جه حقیقتا هایی دور پروپاگانده که پر قریش کو نده بر جواندین گلی کرده دکن گرد مروف بزانه به اره یعنی دولتا ترک سندخواریه دبیجو که ازیب دست بخم آرمان جوه باشور کردستانه یه ما پکه که با پکه که وایی لدرس میشی نانی شردکن ل آمده ل گارزانی ل همو حتی چما ناچه باکوری کردستان نه روزانه جوانین کرد روزانه جوانین کرد یند بیشن زاروکن آگر و هزین شورشگر ین گلندن تو دبینی چالاکیال دارد خانی یکی نابینه تهی دیمنه وانجی هیه تو دکویه تو دبیشی که او و چه چالاکی خود دن افهزن فاشیست افهزن که خدمتش داغر کریرش ارتش را فینانس دکند علیه پریانده لبرانبری وان چالاکی هیه اما ونا نابینن اما اساس آنا دولت ترک و چه که هاتی جاری که مدت تلویزیون دژینر خان یا اف آرمانچوی باشور کردستانه ما چوان آبینند یعنی وی چاقا که هاتن سر سینور مانور سیاسی کرن دیدی وی دمیجی ایران وی جاره او کرن به عراقی را تکیلیه خواه خوش کرن دما که او دکه همو ململانه خواه دن آلیه که جبو تو نکرنا کردان دگه جن هفدو او راستی کن دکتر مرحبا ادار باش
ملبر دنگی دنگی استودیو دیتا و ایرا اگر دنگی باشی کنترل و رژی اگر دنگی اوه بگرن باش بله ببوره فرم ام کنسانتره ببون تشتکی بالکشی بله بله وشاری زندی دوان تشتانه چیه دبن بله جانه دبه امشی دیزانن هاتناوی تزانه هفتان اینه ایریش برنا سر شنگالی ما شنگال ها قصی دوره نوسا که وان بوده ما کوچه تین دای شلوه داری بود تو چما خماوین تنت خوار راست دما ایریشی کبانه کرین تا چما خماوین تنت خوار تول هیویه بود چار چعوات دگود که هاکت هاکت ویا یان و آنا چی نقاش دکن بنیره شرط دی تم دبیشون که پکه که شر جنوب او آگربست و چنگا کد 2015 دبیش پکه که او کردن تو زن 24 تیر مه به هوقاس فروک ایریش کردن هین آن اجی تو زن او دوزا کو سرکانیه او دو پلیسین که هاتن کشتن تبتش تک جوی در نخستن دوز هاتا هلوشاندن و او دستن تاریت دهیه ها؟ داوود اوغلو بخواه وینا اعتراف دکه ده بشه هون چی مالی کلی ناکن تو زنه او بره سروک وزیره وی دمه بو راست او هزین تاری ده بشه که گرک وره لی کلی کرن اما سر گرتن سر گرتن دنا فخواه ده بشبر که دخواستن وی شری بدن دست بکرن حجتک جوان را لازم بو وانتشتا همون نبینن لید آنا دخوازن کردستان داگر بکن سوشداویشن سر ملی پککی اری آنا شی جوان را حجتکه یعنی پککه بریز دوران کالکان ده بشه ام چی سالن ویدرینه هون وی گابه محسیان او بخوشی دیزانن پدکه بخوشی دیزانه تو زانه هم جانا هفدورا شرک کرن جانا نوا اتفاقی ده بود جانا دکاری بون هاوکارانم جاره که دیگه بلایم دنگی باشی کنترول ده تیر اگر او دنگی ایره ببرن زور زور باشه زحمت نبه بله ببورینه لبردن لبرستو لبین رنده خوازیم فرم هم شکلنینه بله یعنی او حجت تیوانای انا تشتکی پر ببر بچاف او لملکی خال علی ادلیبه هیز دتر بجهد کن مری جراب لو سلم لی بابه زانگه خو ود کن پرورده خو افرینی دموگرافی دو گهارینن ت او کی وان چتهان مالباته وان ورج دو گوتن زام چپاس مالباتن حتی فلسطینی ینگریده خل و درب جید کن لسری کانی انا آگاهی تن ل شرنخه امبیشن ل بوتان ل وان دورن سینور جزیره وان چتهان بجی بکن تینن امبیشن سر سینور حفتانینه و زغروس متینایه و آواشینیل وان دراج وان چتایا بجیه بکن بلکه انا آنی بن بارگهن دولتا ترکا دا گرکر آنی بن وان بارگه خواهش برکو جلی وان دو گهارینن راست راپور جینه دیوژن آنینه یعنی جلین چتین داعش گهارتن آنین سریکانیه به همان او چتا ین داعش وانا درکتن برن لیبیای برن لباب جیوسابو لباب داعش تدابو پشتیویه که او کنج خو گوراندن و ارتش ترک چوناو باجر بله یعنی وایا قرباخه گرک مروف تابلوی بگشتی ببینه تو بیشه که پکه کل لیبیایه وایا پرات نکاش کرن نوسا آنا جی راپورت که نو امریکا بلاف کر هشتا دو بلاف کر دو بیشه که دولتا ترک دادی دوگو تا زهن هزا لوی دره اگ بکم بکشینم قاشوان هف دیتنین داویه ده اما گوری راپورت دو بیشه دولتا ترک لورا هین زیده تر خواب جه دکه لیبیا هون دو زنان دما قدافی که بحثا داگر کریا عثمانیان دکر دوگو باوو کالی مودی ما لبران بری وینا تکوشینه که پرمزن دان و امی آزادی خواهیگ بکن یعنی وانا او دولتا دولتا که آنا سر نجات پرستی که پر کرد میشه چه وی دهمان دمیده تورانیزم کجراه دبیشه چه وی یکرنا تنه نه امتی آنها باخچلی ارتاقی وی یانشین بیشون کو هنگ دبیشون قیوم آکپ به اوکه فاشیسته و اوکه که فاشیسته که پر مزن اوجید بن ولاتن ترکی جمهوریتن ترکیه می بکن یک علی کدن د بریا امته قاشو سلفیان برن مسلمین اشته یکو تکلی وان بوان رهیه چتین دای شوانه دن
اولی جی بکار بینن خوا بربلاف بکن ادما کورت تی تدیت پولیتیکای که پر خراب ددن مشاندن وای برایمه مسلمان نا پکیکه جیایه وای حتی اثبات کردن پکیکه جی بو چار پارچین کردستان بی برجوان دین خوا کارو خوابات ددن مشاندن و او وینا دزانن دزانن که نکارن بکن کلی خوا نکارن بکن دستکی جخورا دوچا یک جوانا دو گوتن وایا کمال برقای دا بنا خافتن کمال برقای کو تو زاند علی سیاسی ده افلاس کریه دولتا ترک بانکریج ستوکولمی کو ایدی تو تشتک نت کرل دف بلکی مروف دا علی سیاسی ده اگنه که ما اولاد پاریزن همو ستوکولمی دزانن کو لبر بحرا ستوکولمی تنه کچکی خواد گراند باشکا تو تشتک نت کرد علی سیاسی ده افلاس کر بو پارتیا خواه استفا کر بو آنا آنین ترکیه تو خوازن بکار بینید دابون اخافتن دیسا دابون اخافتن هری داوی اینی پولیتیکا یعنی به دوی دولتا ترک وای پککش بو نه کردستانه یه وای برجواندین کردستانه تک دبه یا ارتشک شهیدانه پککه پککه ارتشک شهیدانه اگر پککه لبرجواندی خواه بفکر یا اوه جوه کوانا با هاتانا تکتانا جیه کیو چه حوجه با اوقاز بدل بدن به ده هزار کز لگرتیگه ده بن به ده هزار شهید ده بن اوقات گازی و بریندار و زحمتی و شرده بن یعنی براستی پرسیاره که منطقیه پرسیاره منطقیه یعنی اگر پککه نجبه کردستان ده خبته چما اوقاز بدل دیده چما اوقاز خباته که شو و روش زحمت و دجوار دکه یعنی اوجی نه هات شته که دنیا بر از سوناتونج مسئله برخودانی گریلا یعنی لهمبری وی داگیرکاری دا لباشور رغم وی که مثلا هر جوره اصلاحه چکی کیمیاوی وانا بته بکارانین تکنولوژی های سردم لدی ساجی اوی که خواست و ارمان جی دولتی داگیرکاری ترکیه یعنی نهاتیه بجی آنی یعنی نوها ام لسر برخودانا گریلا بگومان مروف اوکه کی نابین یعنی راستیش برخودانا که مروف لیمیزد که گوری برانبری وی تکنیکا سردمه وانج ریو ریبازی خواه گوهرتی و برخودانا که پرمزن برای ودبن جبر او خوشی دنر خاندن خود دبن فدایتی برز دوران قلقان قالا مها حزیران دکه او خطا زیلان دکه دبی حمو به فدایی دچن سر دجمن بیترس انوها و چه اکو مروف لی میزد که بگومان مروف بیجی که برخودانا که مزن هیه اما دمیلی که دنده جی از داماد بیشن کیمیاسال بکارتینن چکن کیمیوی بکارتینن بدنگی هیی مروف ده ترسینه فکارین مروف زیده ترده که لبرانبری وی بدنگی دولتا ترک وان زیده گاویه خواه دبه که پرده ها زیده تر بکه دها اوگبن یعنی مروف جارنا تدزانه یعنی گلک یعنی حوالین ما در دوران ما دوستین ما یکو شهیدین وان هنه یکو گریلین وان هنه اوکی وان هیه جارنا وی چاکو گریلا شهید دبه برتک گلکی کیمم دما سویلا دخن برتک زیده دبه زیده دبه ویا از وکو دبیجم که انسان وی چاگه که ده آلی اتیک یعنی حلاق ولد پارزیا اساسی یعنی ده آلی وجدان ده لخواه بپرسه دوی که بیجه هر گریله اکی که ده سالالوی داری مایه شو روژه خوش بر که دده برانبری به دهان سالایه به دهان سالایه جبر که همو جیانا خواد وی ریه ده دا خوازین خواد هر تشتیل دو خواد هیله ده بیشه که از جبو آزادیه گلی خواد وی داریمه وی دمی که وانه دن دوی که وینا چوا بگرنده است به وجدانه که چوا نزیک بدن زور باش بگو من بر خوادان هایی دما که مره مروف لی میزه ده که گاره تو دزانه داربه خوارن پشت رشی هفتانی نیب مها برخودان بردوام کرد متینا و زاب و آواشینی دخوازن شفده قط بکن گل اوه چه غاکو اوگ ببین اوه لفه داره بسکنن گرک مروف اوگ نکن تنه نه اوه بچن دوره دنجی ده ها زده تر دبل خاکور که لبرا دوسته لقندیلی
و حتی وای لوان هرمن دنی کوت زنه هزین رجلات کردستان جیل لورا او که وانای ما دچه دبی افج جبو من او که به هزین دن هف پاره لوی دری جیل وان دخه جبو دا آلیه وجدانی دید و که هرکس خود بر چاوره در باس بکن زور دو سپاس دکم برای سوناتونج رجناموان لستودیو لگلمان میوان وی سپاس بشرو بکند زور سپاس بلوش بینرانی برایز بردوام دبین برلوی بچما خزمتی برایز دکتور محمد کیانی دوسیه اکمانی سبارد با جمع جولکانی پارتی دیموکراتی کردستان پدکا لروی سربازی و بو هرمکانی گریلا وش لکاتک دا که و دزانن که هم کجکا هم پککا هم هپگا بشوازی که برفراوان دشبری خویان با شر راگیان دو شاندگلی که زور ل اوروپا ولاتانی جان و چونه تباشور گلکمان نارضایتی برانبر به شری کورد به کورد داگیرکاری نشان ده بلان مو دیاره پدکت پیداگره لسره و شره لسره و دوسیه کمانه پاشان من دمو خدمت یوی برزو میوانی برزی برنامه سر رایی همو بانگواز یکانی بره و برانی کجکا پا ککوها پا گو نارضایتی و چالچ یکانی کردان و آزادی خوازانی جهان دش بشری کرد با کردو دا جیرکاری رجمی تورچا بلام هاو تریب لگل دا جیرکار یکانی رجمی تورچا لباشوری کردوسان پارتی دیموکراتی کردوسان پدکو برپرسانی او پارتا لاستی بالا دا اگری شری کرد با کرد خوش دکن وک آمد کاری چیش با هر جرساندینی او شر را پدکا بردوام لناردنی هز با هر مکانی گریلکانی آزادی البته اوج یکم جار نیا پدکا لچوارچوی دا جرکاری ترچه دا باو ارکا حل بسید بلکو لمنجی نیسانی سالی را بردو او با برفراوانی هز روانی هر مکانی گریلا دکاتو هاو کاد لگل لیدانی ریگای سربازی و دروز کردنی منکو بارگاو قلای سربازی با هونی نوی سیناریوی جور او جور لوانا گوایا گریلا هرشی کردو تا سر پیش مرگو شهیدی کردونو یعن با بلاو کرنوی دان پیانانی جور بجور روایتی به هر جرساندینی او شر داداتو لگلی شیدا پاساو با دا جرکاری رجمی ترکیو تاوانکانی دشبخاکو جنگی کردوسان دهنه توا پدکا لمنجی نیسانی 2020 وک زمین سازی با شرکی ازکانی نرد زینه ورتی نزیگ لحرمی قندیل او کاتا و چاو ساغی چکدارانی پدکا لو نوچه سه گریلا با فروکی ترچه شهید بون او کردوی پدکا گلی کردو ازادی خوازانی نیگرانو تو رکردو با فراوانی لدجی وستان با تون ترین شوا نارضایتیان لبرانبر او کارکانی پدکا با دولتی ترچه نشانده پدکا زانی پلانکی لازینه ورته سر ناگره و گل دجی وستاونه توا لامانجی تشرینی یکمی همان سال لگارا دستی با جموجوری سربازی کردو هیز چی زوری لشکری روژی سرب منصور برزانی ناردگارا و متیناو هر مکانی دیکی گریل هزکی لدشتی نیهلی گارو نزیگ چممچی بجه کرد که نوچکانی گریلان منجک دواتر هزی زیاتری روانی نوچکا کرده و لگوندی بیادی چممچی هرشان کرده سر گریلا اوش و کولی تکدران بو برامبر بانگوازی فرماندهی بریارگی پاراستینی گل که دوائی دیالوگو دانوسانی کرده بو پاشان لنوچکانی بگووا باتوفا بریفکاو بانکای هرمی متینا بدانانی بازگو خالی کنترول هول درا نوچکانی گریلا گمارو بداد لابستو یچی چشرینی دو همی 2020 هیزه چی سیسا چکداری با 56 اوتومبیلی سربازی و نارد حجی همرانو چومن نزیلق پاشان پدکا گری به هرشو هول تکدارکانی روژی سیازهی کانونی یکمی همان سال لگوندی رشانکی سر با شاروشکی زاوی تا اتومبیلی چی گریلایان گل باران کردو بو گویه و سی گریلا بریندار للایشی دی کوا او کسانی که پیشتر لطفگری ازادی حل هات بونو رژیمی توچاو پدکا لچوارچیوی برودن به سیستمی نو کرایتی و جاشایتی مشقیان پی کرنو لنیوان هزکانی زیروانی و گولانی سر به پدکا ریخ راونو برانا نوچکانی گریلا روژی پیچی حزیرانی امسال هزی چی زور روانی متینا کرا گریلا کن همو هولی خویان خستگر با ویشر رو نداد وی رای وش پدکا هزی زیادی نرده چومانو حاجی و مران
لدوائین جموجولی سربازیش ده پیره پدکه هیزه چی دی کهان ناردو تا نوچه رجبراغا لزب که بو گریلا وگدلی زگروز نسراو لسالی 1982 گریلایی تیه دایو زور اگل هر مکانی پرستنی میدیا به یکوا دبستید نردنی او هزی پدکه لکاتک دایا که لو هرما لبری با کوروا گریلای ازادی کردوسان لناوچکانی مروانوسو ورخلی دش بدا جیرکاری دولتی ترک لشرو برخودانی چی گوره دا اوش بو مانای دید که پدکه بو هاو کاری سپای دا جیرکاری ترک لدواوا گریلا گمارو داداتو خنجر لپشتیان داداد بله بینرانی برایز با گفتو گو کردنی زیادتر لسرم جارش برایز دکتر محمد کیانی سیاست مداری کرد لندنی پایتختی بریتانیا و لگل من دایل لرگی سکایپ و که دکترم کاتت باش هم کاتت باش سپاس دکم سپاس باوی که لگل من دا آماده لیره که دکتر لو دست پیب که این ویرای اوی که نارضایتی که برفراوان للاین گل آزادی خوازان دش با داگیرکاری و شاری کرد با کرد ویرای اوی که هپگا کجکا پککا برپرسانی تفگری آزادی دش بری خویان با شارکه را گیاندو بلامواد یار پارتی دیموکراتی کردستان پدکا پیداگره لسر و شاره برایز چو بوی تو باشوری کردستان دو خکد لوی بینی و پیدوای با چی هم پیداگریه با چی پدکه گوه با بانگواز یکانی اشتی خوازانی تفگری آزادی و گل و آزادی خوازانی دنیاش نده بله پیشه چی ما دوی راستی لمیجوی دورو نزی چی خومن سیدی وزعی پدکه و وزعی کمالگای کردی بکنید بخصی اوی ایمه ببینین ایمه بدرجایی میشو کیان اک من نبوا او کیانانه هبونه کیانی برینه هبونه میرنشینی با او میرنشینیانه لسر اساسی اوی نبوا لسر اساسی برجواندی نتوی و بیری نتوی بید لسر اساسی اوی با برجواندی برین بنامالا بوا اوی ایمش ای بینین که ایسا که در پاشورا هیزی بدست و صاحب برین انتاکو برین حکومتی هرمی کردستان بدست پارتیا پارتیش پیکاتو لبنمالی بارزانی بنمالی بارزانی صد ساله لسر او اساسه ایشکن چون بتوانن برجواندی بنمالی خویان براو پیش ببن لسر بدش برجواندی نتویه کن لبروی عقلیتی اوان، پیکاتی اوان، ثقافتی اوان، کلتوری اوان او بوکه چون بتوانن او پرسنتویانی هنه بکرین در دستید با برجواندی خوان تا ببینین ملا مصطفی همو شرکانه، حتی برزانی کن شرکانی لگه چه بوا؟ لسیکانه، لگه حکومت عراق نبوا با اساسه لگه او عشیرتانه بوا که لدورو پشتیان بونه بوا بوا اوی بتوانن هجمونی خوان بسر او عشیرتانه فرض بکنو بیان کنه اوی خوان، براستی بیان کنه کویلی خوان وکو چند عشیرتی بونه تا کویلی هن اوانیش کم مقاومه یان کرده بوا تشر نتیجه او شر حکومت را تبینه و اوان ده نتوچیو ناوکی لیندره نتوه هیچ شیطه چی نتوه یا نکردی اصلا سیر کم لبدرجای تاریخی او عائله لحراتن بونه لو کاتانی که راستی تینیان بو هاتوه حتی مسئله چونه روسی اشان بو برجواندی گلی کرنه بو اینما بو او بو که چون خویان رزگار کن حد نتوه لحفته و پینزه که شورش دروز بناو شورش چان دروز که لشستو یکا که براسی خطای ابراهیم احمد و جلال طالبانی او مکتب سیاسی بو که او جگل شوریه دروز کرد اوش لدجی عبدالکریم که عبدالکریم باشترین حاکم بود عراقه که دانی به مافی گلی کرده اینا برام که تینیان بو هاد لحفته و پیان شورشه چیان تیگ ده که شورشه چیان تیگ ده بو تیچان ده تنها رزگار کن و بمینین و نیلن گلی کرد بتواند یعنی بتواند بتواند مقاومه بکات بتواند لسر شورش بردوام بید
بۆ داواکاریە نەتەوەیەکان بێنێتە دی و نەما شۆرشێکیان تێکدا لەسەر ئەساسی ئەوەی کە یەکی نابێ کەسانی تر بێنە پێشەوە عقلیەتە سیناریۆیە ئەوان لەسەر ئەساسی بنەمای بەرژەوەندی تایبەتی عائلەی خۆیان کارەکەن ئەوجا سەر شۆڕکردن بێ بۆ تورکیا خیانەت بێ لە گەلی کورد لە باکوور بە ڕۆژاوا لە دیتمان لە ئەوەش کردیان لە ڕۆژهەڵاتیش کردیان و لە باشووریش کردیانە ئەوە سیفەتێکی دائیمی ئەوانە وەکو ماوەیراسەیە بۆ ماوێکە لە ناو ئەوانە یعنی شتێک نییە کە ناوی بینی نەتەوایەتی بێ یان دروستکردنی کیانێک بێت خەمی ئەوان بێ خەمی ئەوان ئەوەیە چۆنیەتی بمینێنەوە چۆنیەتی گەلی کورد لە بن هەژمونی ئەوانە بێ جا گرنگ نییە ئەوان سەر بە تورکیا بن سەر بە هەر دەوڵەتی بە ئێران بنیان هەر لایەنێکی دیکە میهم ئەوەیە لایەنێک یارمەتیان بدات بۆ ئەوەی زاڵ بن بەسە گەلی کورد دکتۆر محەممەد چۆن بکرێ پارتی پدەکە لەم ڕێبازە پاشگەز بکرێتەوە چونکە دەژوترێ دەرەنجام ئەم داگیرکاریە ئەگەر سەر بگرێ بۆ نمونە ئەگەر گەری لاتێک بشکێ کە ئێستا خۆشبەختانە لە بەرخودانێکی شکۆمەندایە دەرەنجام خۆ ئەوانیش زەرەر دەکەن باشە خۆ چۆن لە حەسەن خەیری قبول کرا هەر لەوانی ژەرەوەندە قبول دەکەن دەزانی چیە مەرامی تورکیا گەلێک گەورەترە لەوەی تێکشکاندنی پەکەکەوێ مەرامی تورکیا تێکشکاندنی گەلی کووردا بەخۆیان تورکیا چەندین جار ئەرێن ئێمە هەڵەیەکی گەورەمان کرد کە لێمان گەڕا ستاتوێک لە کوردستان لە باشوور دروست بێ بە ناوی کیانێکی کوردی یان بە ناوی حکومەتی فدرالی هەرێمی کوردستان ئەوان دەیانێت ئەوە تێک بدرێ نەمینێ چۆنیەتی تێکدانی ئەوە بەڕاستی بە یارمەتی پارتیە بێت ئمرۆ کە لیانە گەڕێت ئیمڕۆ کە مەجاالیانەداتێ ئیمڕۆ کە خۆشەویستە لەلایەن بۆ ئەوەیە بەکاری بێنێ بەکاریان بێنێ کە بەکاریان هێنا ئێستا کە بزانە خەلوسی ئاکار لە بیستی مانگا چۆتە هەولێت چۆتە لای چەند تورکوانێکی لێ هەولێت چۆتە لای ئەوان و ئەوانە ئەکاتەر ڕیش سپیان ئەوانە ئەبنە ڕیش سپی کورد ئەگەر بێت و ئەو سەردانەی کە بەڕێزت باسی دەکەی خلوسیاکار نافەرمی بۆ ینی ڕانەگەێنراوە لە ڕاگەیان دەکەن وانی فەرمی بیان نافەرمی بێ مەرامەکە لەوەیە ئەوەیە خۆتە ڕسمەکان براوەتەوە لەگەر ئایدن معروف وانە کۆبنەوەی کردی ترکمانی چێتە برین موزەخانەیانە تەمجیدی تورکمانەکە لە عێراق و لە کوردستانە پیشگیریان بۆ پیشانەدات ڕاستی لە عێراقیش حکومەتێکەیە ئەو حکومەتە حکومەتێکی نانیشتیمانیە علاقەی بە بەرجەوەندی گەلی عێراقەوە نیە علاقەی بەوە نیە سەر پاراستنی سەروەری خاچی عێراق بێ ئازمیش عینە بە شێوەی ئەوان کار دەکات بە شێوەیەکی بەرژەوەند خوازانەی هەڵپەرستانە بۆ ئەوەی جارێکی کە ببێتەوە سەرۆک وەزیران ئایا دەبێتەوە سەرۆک وەزیران نابێتەوە سەرۆک وەزیران لێرە مەسەلە نیە مەسەلە ئەوەیە کە هاو ئاهەنگە لەگە پارتیە ئەو هاو ئاهەنگە ئەبێتە هۆی ئەوەی تێکشکانی مەشروعی دروستکردنەوەی عێراقێکی سربەخۆی خاوەن سەروەری ئەوە مشکلە گەورەکانی ئێمەیە کە ئێمعاد ئەوە بێت پارتی دەبێت ئەوە لە جێی خۆی دەرێنێت ئەگە بە دۆڕاوە بە تێکشکانی پەکەکە یا مانەوەی پەکەکە ئێستاکە دەیەوێتکار بکات بەڵام ئەوەیە مشکلەکەی ئێمە هیچ هێزێکی ئۆپۆزیسیۆن نییە لە کوردستانی عێراقا من یەکێتی و گۆڕانەوەوانە هێز نینە ڕاست هێزی ئۆپۆزیسیۆن نینە هەم لە ناو حکوومەتدان هەم لە ناو حکوومەتدان هەم لە ناو پەرلەماندان هەم جەماوەریان هەیە ئەم هیانە جەماوەریان هەیە جەماوەری ئێمە ڕاستی جەماوەرێکی کوێرانەیە جەماوەرێکی خەپێنراوە جەماوەرێکی گەوجێنراوە بەدووی بەرژەوەندی عائلەکەوێ ئەو عائلانەکەوێ یا چەند کەسێک بە بەدووی بەرژەوەندی تایبەتی خۆیانەکەون بەڵام ئەوانە لە بەرژەوەندی نەوتەوەی گەلی کوردانینە بۆ لەبەر ئەوەی پار یەکێتیش پەیوەندی هەمان پەیوەندی هەیە بە ئێرانەوە
لەلایەکی دیکەشەوە گۆڕان بەڕاستی هەلپەرستێکی بەجەوەندخوازێکی هەلپەرستی زۆر زۆر ناشیرنە لە حالەتی ئێستادا. هیچ هەلوێستێکیان نییە. ئەگەر هەلوێستیان هەبێ تەنها بەوە نیە برێن ئێمە شەڕ ناکەین و وەڵا ئێمە لەگە ئەو شەڕەنینە دەبێ برێن ئێمە ئەو حکومەتە تێکەدەین دێینە دەرێن لە ناویەوە ئەگەر بێت و شەڕ بکە. ئەوە مەوقیفە. مەوقیف ئەوە نییە لێی بگەڕێت پارتی لەبەرەوەی پارتی لە ژێر سەختایە. ڕاستی بۆ لە ژێر سەختایە پارتی لەبەرەوەی هەموو کارتەکانی خۆی خستەتە سەبەتەی تورکیاوە لە نەفتەرەی لە ئیقتسادەرەی لە بازارەرەی هەتا ئێستا کە ئەزانی تۆ ئەوەت ئەزانی کە ئێستا ئەو شەریکانەی کە بینا ئەکەن کرێکارەکان تو چینە بەکاریان دێنن لە کرێکاری ناوخۆ بەکارنان ئەوە بۆ دروستکردنی قەیرانە. ئەو قەیرانانە والەیەکات کە بەڕاستی پارتی بخات کە پارتی خز جەماعەتێکی دیکە دێنێتە پێش کە لەگەر بەرژەوەندی تورکیا و لەگە بەرژەوەندی ئوردوغانە بگونجێ. ئوردوغان بەخۆی لەسەر قەیرانە ژین ئاکەپە و ئوردوغان لەسەر قەیرانە ژین بۆ یەدانەوێ و قەیرانانە دروست کرد. ڕاستی با ئەوە لێک دەینەوە بۆ ئەچێت کوردستان چی پەکەکە خەتەر نییە ئێستاکە لەسەر تورکیا. ڕاستی ئەوە حقیقەتە. لەبەر ئەوەی لە ناو تورکیا نەشاتێکی ئەوەندە گەورەی نییە هەتا ببێتە خەتەرێک لەسەر تورکیا. ئەو هاتنە ناوەوەی تورکیا بە هیچ نەوعێک لەگەر ئەو خەتەرەی کە ئەوان تەسەوریەکەن یەک ناگرێتەوە. بەڵام ئاماز لەو هاتنە چییە؟ تێکدانی ئەو کیانەیە کە لە کوردستانی باشوورە دروست بووە. ئەوەش پارتی ئەگرێتەوە بە دەرجەی یەکەم پێش ئەوەی گەلی کوردیش بگرێتەوە. باشە کاک دکتۆر، لە ئێستادا دەوترێ بەدەر لە پارت و لایەنەکان کە بە ڕێزە دەڵبەتە ڕەخنت لە یەکێتی نیشتمانی کوردستان و بزوتنەوەی گۆڕان گرت، جەماوەر دەتوانێت بەڕۆڵی خۆی هەڵبستێ، دەتوانێت هێڵەگشتیەکانی بەرژەوەندی نەتەوەیی دەستنیشان کە ڕێگە نەدات پارت و لایەنەکان بیبەزێنن. پێتان وایە یانی لە ئێستادا چاوەڕوانیەکی وا لە شەقام و ڕایگشتی یا لەگەل دەکرێت؟ ئەگەر دەکرێت بە کورتی پێم بڵێ بە شێوازێک دەبێت. ڕاستی لە هەندێک جێ کرێ مەسەر لە سلێمانیە کرێ بەس کە سلێمانی تا ئەوە تەسیری لەسەر هەولێر نییە، لەسەر دهۆک نییە. هەولێر و دهۆک ڕاستی خاستن هەولێر مراندرایە، خەسێندرایە. جەماوەر لە هەولێرە ناتوانن جولێک بکەن. ڕاستی نابینیەوە دوو کەس مقاومە ڕوحی مقاومەی تیابێ. ئەگەر هەش بێت بە زۆر زۆر ئەوە ئەزعفلیمانەکەی کە بە قسە لەولاو لەولاو بە ئەوەکەی کەسانێک نینە بتوانن بێنە سەر جادە فەرزی ئیرادەی خۆیان بەسەر حکومەتە بکەن. ئێمە پێویستمان بەوەیە گۆڕانکاری عقلێتە تا ئەو گۆڕانکاری عقلێتە نەمینێ ئێمە لە خارجی مێژووا بی. ئێمە ئێستا لە خارجی مێژوویان ئەگەرندێک زیاتر ئاماژەی پێ بدەی گۆڕانکاری عقلی مەبەستە چییە کاک دکتۆر؟ ئەم گۆڕانکاری عقلی ئێمە دەبێت ڕاستی ئەوەی پێویستە لەسەر گەلی کورد لە باشوور کە بەرنامەیەکی نەتەوەیی بەرژەوەندی گشتی کۆی بکاتەوە لەسەر نەک لەسەر ئەساسی ئەوەی کە ببێتە کۆی لێ چەند بنەماڵەیەک. ئێمە سیاسەت ئێستا لە کوردستانە عیبارەتە لە دو سێ بنەماڵە. سیاسەتی بنەماڵە عیبارەتە لەوەی کە بەڕاستی سیاسەتی کۆیلایەتیە. بۆ سیاسەتی کۆیلایەتیە چێ ڕەبتی کردی باوچی ئەو سیاسیانە قەیناکە ئەوە سیاسی بوون دامان نا سیاسی بوون دامان نا ئەوە بوون دامان نادرسۆز بوون بۆ گەلی کورد بەرام مانای نییە کوڕەکانیشیان وابن. من بینم فەرقێکی گەلێک گەلێک جیاواز هەیە لە بینی مەسعود بارزانی و مەلا مستەفا بارزانیە و هەروەها فەرقێکی زۆری هەیە لە بینی مەسعود بارزانی و مەسرور بارزانیە و ئەکیدیش فەرقێکی جیاوازترە بێ لە بینی مەسرور و کوڕەکەشی. هەروەها لە بینی تالبانیەکانە لە بینی کوڕی تالبانی و جەلال تالبانی فەرقێکی گەلێک فراوان هەیە. ئەو فراوانی هی ئەوەیە کە پێ ناتوانیم قارنەی بکەی. ئەسلا نەمەوهیبەی سیاسیان هەیە، نەمەوهیبەی سیاسیان هەیە، نە ئەو ئیخلاسەشیان تایە بتوانن جەڵەوی سیاسەتی کوردی بگەنە. بەڵام مشکلەی ئێمە چییە؟ خەڵکی ئێمە بیرکردنەوەی خەڵکی ئێمە وا دەزانێت ئێمە دەبێت کۆیلەی ئەو بنەماڵانە سیاسەت بەو بنەماڵانە بکەیت. گۆڕانکاری لە عقلێتە بەو شێوە دەبێت
که لسر برجواندی گشتی بتوانی سیاست بکی که کسی نوی دیتا پیش شخصی نوی دیتا پیش آیدی نوی دیتا پیش اوانا رینمایی خباتی گلی کرد بکد بو براو پیش بردنی بو اوی که دوار روزی چی گشدار بو گلی کرد بنیاد بینی زور زور سپاس دکم برز دکتر محمد کیانی سیاست مدار لندنی پایتختی بریتانیا و لگل ماندابوی سپاس بو تکاند کاتی خوشتانه بی سپاس بۆ بەڕێز بەڵێ بینەرانی بەڕێز بەر لەوەی کۆتایی بە بەرنامەی نرخاندنی ئەمڕۆ بێنم دەچینە ستراسبورگ لە ستراسبورگ چالاکی هەیە چالاکیە کە خاوەن دەرکەوتنە لە هەدەپە وەکوێ ئەوەش دەزانن بڕیاری داخستنی هەدەپ دراوە هێرشێکی بەرفراوان لەسەر هەدەپە و ئەندامان و لایەنگرانیان هەیە لە ئێستادا لەبەردەم کۆنسە و پەرلەمانی ئەوروپا لە شاری ستراسبورگی فەرەنسا چالاکیەکی بەرفراوان هەیە ڕاستەوخۆ و چالاکیتان لە دوای بەرنامەی نرخاندن بۆ دەگوازینەوە بمێنن لە خێر و خۆشیدا